بکەین کە دیارە چەند ڕۆژێک پێش ئێستا سەرۆکایەتی شارەوانی سلێمانی و بەڕێوەبەرایەتی باخچەکانی با بڵێن سلێمانی هەڵمەتێکی نەمام ڕواندنیان ڕاگەیاند. ئەم هەڵمەتە با بڵێین ڕێژێکی زۆر یاخود 50,000 نەمام لە خۆ دەگرێت کە کۆڵان و گەڕەکە تازەکان یاخود ئەو بلوار و شەقامانەی کە تا ئیستا بە ڕێژەیەکی زۆری سەوزایی دانەپۆشراون دابپۆشێت کام بێگومان کاریگەری لەسەر سیمای شار و هاوکات ژینگەش بەجێدێڵێت. تایبەت بەم هەڵمەتە و تا کەی بەردەوام دەبێت، هەڵمەتەکە چی لە خۆ دەگرێت، وردەکارییەکانی هەڵمەتەکە چی دەبن، میوانداری زۆر بەڕێز بەهرۆز سالار بەڕێوەبەری باخچەکانی سلێمانیمان کردووە کە ئێستا میوانە لە ستۆدیۆی بەیانی کوردستان نیوز. بەخێرهاتی کاک بەهرۆز، سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. سوپاس بۆ ئەم دەرفەتەش. هەڵبەتە هەڵمەتێکی لەو شێوەیە جێگەی دڵخۆشیە، وردەکاری هەڵمەتەکە خۆی لە چیدا دەبینێتەوە؟ بەڵێ. هەڵبەتە هەڵمەتەکە لە حەوتی یانزەیە ڕۆژی دووشەممە ئێمە ڕامانگەیان بە ئامادەبوونی سەرۆکی شارەوانی سلێمانی. هەڵمەتەکە چەند بەشێک لە خۆگرێت، بەشێک لەوە ئەو شۆستانەی کە نەمامەکانیان فەوتاوە یان لە ناو چووە یان زەرع نەکراوە بە تایبەتی لە شوێنە گشتیەکانە، بەشێک لە هەڵمەتەکەمان چاندنی نەمامە لەو جێگایانەیە. هەڵمەتی دووەمان ئەو بەشی دووەمان ئەو side slope و فولکە و ئەو شوێنانەی کە لەسەر شەقامە گشتیەکانن تا ئێستا سەوز نەکراوە، هەڵمەتی دووەممان بەشی دووەممان سەوزکردنی ئەو شوێنانەیە کە دەستمان پێکردووە و پلانی سێهەممان بۆ هەڵمەتەکە بەشێک لەو باخچانە لەو بلوارانە لەو پارکانەی کە لە سنووری بەڕێوەبەرایەتیەکەمانا هەیە دەستنیشانیانەکەین و پێویست بە چاکسازی و سیانە ئەکات، ئەویش بە هەمان شێوە لەو ڕۆژەوە دەستمان پێ کردووە و بەردەوامین و ڕۆژانە ئێستا بە هەوڵی ئەو ستافە ماندوانەی لەناو بەڕێوەبەرایەتی باخچەکانمانا هەیە بە ئیمکانیەتی خۆمان بەردەوامین و خەریکین. بەشی شکەی هەڵمەتەکەمان ئەو نەمامانەی کە بە تایبەتی لە ساڵی ڕابردوو لە ساڵانی پێشترا لە شەقامەکانا لە ناو چووبن یان بەشێکیان بەهۆی نەخۆشیەوە یا بەهۆی ئەو کەشوهەوایی کە لە شاری سلێمانیا بەهۆی نزمبوونەوەی پلەی گەرماوە بەشێک لە نەمامەکان وشک بوون یا بەشێکی لە نەمامەکە وشک بووە، هەڵمەتی ئەوەشمان دەست پێ کردووە بە لابردنی ئەو فەرع وشکانە، یان ئەگەر هەر نەمامەکە بە کاملی بە گشتی وشک بوو بێ لایە بین و نەمامی تازاخینەوە جێگەی نەمامەکان. باشە کەواتە هەنگاوەکان زۆرن. ئەم جێبەجێکردنی هەنگاوانە بە تایبەتی ڕەنگە بەشێک لە کۆڵان و گەڕەکە تازەکان گلەیی ئەوەیان هەبێت کە بە بەراورد بە ناو جێرگەی شار کەمترین ڕێژەی سەوزایی لێبێت. هەڵمەتەکە بۆ ئەو ناوچانەش درێژە دەکێشێت، دەگاتە ئەو ناوچانەش؟ بە دڵنیاییەوە هەڵمەتەکە ئەوەی لە سنووری بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی ناو بەڕێوەبەرایەتیەکەمانا بێ بە هەموو هۆبەکانەوە، ئێمە لە هەموو گەڕەک و کۆڵان و ناو ناوەندی شاری سلێمانیا هۆبەمان هەیە، هۆبەی کشتوکاڵیمان هەیە، ئەوەی لە سنووری جوگرافی ئێمەیە بێ بەڵێ ئەم هەڵمەتە هەموو ئەو کۆڵانانە هەموو ئەو جێگایانە ئەگرێتەوە و ئێستاش پلانەکانمان داناوە و یعنی لە زۆربەی هۆبەکانە دەست پێکراوە و بەردەوامین. بەڵێ ئەو نەمامایی کە با بڵێین ئەم هەڵمەتەی ڕاگەیەندراوە چەند هەزار نەمام بە دیاریکراوی لە خۆ دەگرێت و بەپێی ئەوەی دانراوە بزانام 50,000 نەمامە دەکرێت ئەگەر پێویست یاخود شوێنێک پێویستی زیاتر بێت و ئەم ژمارەیە زیاتر بکرێت؟ بەڵێ ئێمە هەر لە دەستپێکی هەڵمەتەکەمانە لە حوتی مانگ کە لە فلکەیەک فلکەی شەیدانی حیزبی شوعیلیەوە دەستمان پێکرد لە منتیقەی لای وڵوبەوە هەڵمەتەکە لێو دەست پێکراوە و لەوێشەوە ئاماژەمان پێدا ئێمە زیاتر ئەوەنەی لەسەر چۆنایەتی و quality کارەکان ئیشەکەین زیاتر نامانەوێت لەسەر ژمارە ئیشکەین، بەڵێ چەندایەتی ئیشکەین، لەبەرەوەی ئێمە لە هەر شوێنێکە ئەمانەوێت کە هەنگاوی بۆ نین نەمامی تیا بچێنین یا سەوزی بکەین یا بیڕازێنینەوە یا جوانی بکەین یا ڕێکی بخەینەوە ئەبێت ئەو جێگایە پێشتر پلانمان بۆ دانابێ بۆ ئاودێریکردنی بۆ سیانەکردنی، چونکە چەند گرنگە تۆ ئەو شوێنە سەوز ئەکەی یا ئەو شوێنە نەمامی تیاچێنی، لەو گرنگتر شتێکیکە هەیە گرنگەکە لە دوای ئەوە دەست پێکە ئایا تا چەند تۆ ئەتوانیت ئیدامە بەڕێوبەر یان بەڕێوەبردن یان ئەتوانی خزمەتی ئەو جێگایە بکەی لەو ئیمکانیەتی تۆیا کە ئێمە ئیمکانیتێکی دیاریکراویشمان هەیە و زایدن تا چەندێک ئەتوانی ئاودێری بکەیت کە ئێستا بۆتە گرفتێکی گەورە لە هەموو جیهانە کێشەیە و بۆیە. ئێمە هەر لە سەرەتای پلانەکەشمانا ڕامانگەیان کە سەروو 50,000 نەمام و دەوەن، تەبعەن زۆر لەم ڕژێر ڕێژەی کە باسی ئەکەین زیاتریش ئێمە زەرعەکەین، بەس بۆیە ژمارەشمان دیاری کردو بۆی زیاتر لەسەر چەندایەتەکە ئیشکەین و چونکە ئێمە کاتەکەشمان کاتێکی دیاریکراو نییە بڵین لەمەنەیە ڕاستە دەستپێکمان لە حوتی مانگەوە دەستمان پێ کردووە بۆ لە حوتی مانگیشەوە لەبەرەوەی کە ئیتر کاری ئێمە نەمام چاندن وەرزییە لە کاتی کەش و هەوایە چ کاتێک کەش و هەوا گونجابێ بۆ سەوزکردن بۆ نەمام چاندن ئێمە لەو کاتانەیە دەست پێکەین پرۆسەکەشمان هەڵمەتەکەشمان بەردەوامە لە هەر کاتێکە ئەگەر بڵێم بە ڕۆژ ئەویش کەش و هەوا ڕێگەمان لێ بگرێ بە سەرمایەکی زۆر کە نەتوانین لەو ڕۆژەیە ئێمە نەمام بچێنین بۆیە پرۆسەکەمان و هەڵمەتەکەمان بەردەوامە هەتاکو بتوانین زۆرترین گەڕەکەکانی شاری سلێمانی لەم هەڵمەتەدا سوودمەند بن بەڕاستیش لێرەیە جێی دەستخۆشیە کە سەرۆکی شارەوانی سلێمانی بەڕێز خاتوو لەیلا خان کە ڕاستەوخۆ ڕۆژانە لەسەر خەتە لەگەڵمان و هاوکارێکی زۆر جددیە ڕاستەوخۆ لەگەڵمانە زۆر دڵسۆزانە زۆر خەمخۆرانە لەگەڵمانایە بۆ هەنگاوانە و بۆ هەڵمەتانەی کە ئێمە دەستمان پێکردووە. باشە کاک بەهرۆز باست لەوە کرد کە زیاتر مەبەستتانە لەسەر چۆنایەتی لە ڕووی کوالێتیەوە کار لەسەر بکەن دەکرێت بڵێن تەواوی ئەو ناو ئەو ئەو شوێنانی دەستی بۆ دەبرێت بۆ فراوانکردنی ڕووبەری سەوزایی لە ڕووی ئاو لە ڕووی دابینکردنی پێداویستیەکان لە ڕووی خۆراک یان با بڵێین تیشکی خۆر ئەمانە بەرگەی ژینگەی سلێمانی بگرێت؟ بەڵێ ئێمە بە تەجاروبی ساڵانی ڕابردوو کە من زۆر جارە و ئەو باسم باس کردووە پارێزگای سلێمانی بە جیاوازی لەگەڵ سەرجەم پارێزگاکانی هەرێمی کوردستان و عراقیشە دەرەجەی حرارەی کەش و هەوای سلێمانی تۆزێ جیاوازە لەبەرەوەی تووشی لە زستانە بە تایبەتی تووشی پلەیەکی گەرمای نزم ئەبین کە لە زۆربەی پارێزگاکانی کە ئەو پلە گەرما نزمە نییە بۆیە زۆر جار زۆر نەوعی دەوەن و پەرژین و دار هەیە کە لە پارێزگاکانی کە هەرێمی کوردستانیشە ئەگونجێ بۆ وێ بۆ شاری سلێمانی ناگونجێ لەبەر ئەوەی کە دەرەجەی حرارەکەمان زیاتر دابەزێ حتا لە ناو پارێزگای سلێمانیا لە قەزا و ناحیەکانیا هەندێک جۆری دەوەن و گوڵ هەیە ئەگونجێ بۆ ناو مەرکەز و ناوەندی شاری سلێمانی ناگونجێ بۆیە زۆر تەرکیزمان خستۆتە سەر جۆری نەمامەکان ئێمە لە چەند ساڵی ڕابردووشا زیاتر ئەو نەمامانەمان هەڵبژاردووە ئەو دەوەنانەمان هەڵبژاردووە کە ئەگونجێ بۆ سەرما و گەرمای شاری سلێمانی بۆ کەشوهوای شاری سلێمانی و لەگەڵیشیا دراسی ئەوشمان کردووە کە ئەو نەمامانە کەمترین ئاویان بوێ یان ئەگەر بتوانین تا دو ساڵ سێ ساڵ دوای ئەو سێ ساڵە ئاویان یا هەر نەوێ یا ڕێژەیەکی زۆر کەم ئاویان بوێ بۆیە هەموو ئەمانەمان دراسە کردووە و لە ئێستایا لە هەر شوێنێکا کە نەمام ئەچێنین لە هەر شوێنێکە هەوڵی سەوزکردنی ئەیەین پێشەوە دراسەی نەمامەکانمان کردووە ئینجا ئەو شوێنە سەوزەکەین وە زۆربەشی لە شوێنەکان یعنی هەوڵماندا و کردوشمانە کە سیستەمی ئاودێری بۆ بنێرین ینی هەر بە تەجار و ساڵی پار هەر تقریبان لەم کاتانەیە بوو بە بڕیارێکی کاقوبات ئێمە تەقریبەن 22 مەکان شوێن لە ناو شاری سلێمانیا شوێنە گشتیەکانمان سەوز کرد لە هەموو شوێنەکانە سیستەمی ئاومان بۆ برد نەمامەکان هەر بە ڕێزیان لە ڕێی سەرۆک کاک باڤڵ سەرۆکی یەکێتی نیشتمانی کوردستان پارەکەی بۆ دابین کرا و 22 شوێنمان پێ سەوز کرد و هەموو شوێنەکان هەم نەمامەکان هەم سیستەمی ئاودێری هەم ئەو ستافانەشی کە کاریان کرد هەر لەسەر بودجەی بەڕێزیان بوو و تا ئێستاش یەکێکە لەو شوێنە جوانەکان کە هەر نمونەی ئەو شوێنانە دەوری پردی دەباشان بوو و مەرکەزی شاری سلێمانی بوو دەروازی شاری سلێمانی ڕێگاکانی سەرچنار بوو لای وڵوبە بوو لای مەنتیقەی ئاشتی بوو یعنی زۆر شوێن لەو پڕ لەو لەو هەڵمەتەیە گرتیەوە ساڵی پار و ئەو نەمامانەش کە هەڵمان بژارد و ئەو ئیشەش کە کرا هەمووی حساباتی وردی بۆ کرا و لەسەر و هەموویەوە یەک شتی کەش ئێمە لە هەر شوێنێکە ساڵی پاریش لەو هەڵمەتەشا و لە ئێستاشا بیکەین جۆرە مادەیەک هەیە جێڵێکە کە بەکاری ئەهێنین ئەم جێڵە ئاوەگرێتە خۆی لەو کاتانە کە تۆ نەمامە ئاوەدەی ئەو جێڵە لە ژێرەوە بە حەجمێکی خۆی بە چەند ئەوەنەی حەجمی خۆی گەورە بێ ئاوسێت ئەو ئاوە گلیاتەوە و نەمامەکە لە کاتێکا کە پێویستی بە ئاو بێ بەکارێنێتەوە بۆیە بێت دەر لەوەی کە موادی شیمیایش بەکارێنین ئێمە ئەو جۆرە جێڵەش ئێستا بۆ زۆربەی نەمامەکان بەکارێنین کە سوودی ئەبینێ و لە وەرزی هاوینە سوودی لێ بینێ. بەڵێ کاک بارۆس دیارە ئەم هەڵمەتە با بڵێین هەڵپاچینی دارەکان دیزاینکردنی دارەکانیش لەو لەو چوارچێوەیەدا دەبێت یاخود ئەمە کارێکی جیاواز دەبێت؟ بەڵێ ئەو هەڵمەتەش لەم کاتەیە کە وەرزەکە گونجاوە بۆ. هەڵپاچین بۆ بڕینی پەرژین و تەشکیلات و شێوەی جوانکردن لە هەم لە پەرژیرا هەم لە شێوەی دەوەنەکانە هەم لە شێوەی دارەکانە. بەڵێ هەڵمەتەکەش لە هەموو هۆبەکانمانەوە لە ناو شاری سلێمانیان دەستی پێکردووە کە جوانکاریی نێدێن بە نەمامەکان، بە پەرژینەکان، بە گوڵەکان و بەڕاستی جێی خۆشێتی من لێرەوە دەستخۆشی لەو ستافە ماندوانەی بەڕێوبەرایەتی باخچەکان بکەم کە لە ئێستایا لۆدێکی زۆر زۆریشمان لەسرە کە ئەتوانم بڵێم چاوەڕوانی کات ناکەن کەی دەست پێەکەن کەی تەواو ئەبن لەبەر ئەوەی وەرزی ئیشکردنێکی گرنگە بۆ ئێمە لەم کاتانەیە و لە ئێستایا لۆدێکیشمان لەسرە لەسەر هەردوو بلواری سلێمانی تاسوجە بلواری بازنەی مەلیک مەحمود کە چەنەها ساڵە لە ڕێی کۆمپانیا و بەڵێندەرەوە بەڕێوە براوە، بەڵام لە ئێستایا پرۆسەی تەندەری نوشتەکەی ئامادە کراوە و لە کۆتاییایە، بەڵام ئەوە تەقریبەن بۆ سێ مانگە بێ ئێمە لۆدی هەردوو بلوارەکەشمان لەسەرە، سەرەڕای هۆبەکانی خۆمان، ستافەکانی خۆمان، ئێمە ئەو بلوارانەش بەڕێوە ئەبەین کە ئەو ستافەی کە بەڕێوەبەرایەتی باخچەکان هەمانە، هەمان ئەو ستافەیە کە لە چەند ساڵی ڕابردوو بگرە ساڵانە بەهۆی خانەنشین بوونەوە کەمیش ئەکا و مەساحەی سەوزاییشمان، ژمارەی باخیشمان زیاد ئەکا. بەڵام لۆدێکی زۆر لەسەر کارمەندەکانمانە، لێرەوە دەستخۆشیان لێ ئەکەم، بەڕاستی تیمێکی زۆر زۆر ماندوون، هەم بەتایبەتی بەتایبەتی ئەو باخەوانە ماندوانەی کە دەستی کارن لەناو باخەکانا ئیشەکەن، جێی دەستخۆشین، جێی تەقدیرن، جێی ڕێزن. باشە کاک بەهرۆز لە ساڵانی ڕابردوو پێم وابێ هەتا ئیستەش کێشەی دابینکردنی ئاو بۆ بلوارەکان بۆ بەشێکی باخچەکان هەر بوونی هەیە، چۆن کار لەسەر ئەمە دەکرێت؟ بەڵێ ئەو کێشەیە بەداخەوە کە هەموو جیهانی گرتوتەوە ساڵ بە ساڵیش ئاوی ژێر زەویمان بەرەو دابەزین ڕۆیشتووە ساڵی پار لە پارکی ئازادیە کە یەکێک بوو کە زۆر شوێنێکی بەرچاویشە کە هەردوو دەریاچەکەمان ئاوی تیانەما کە ئاو زۆر دابەزی کە نەمانەتوانی بە پێی پێویست سەوزایی سەوزایەکان ئاو بدرێ بەڵام لە ئێستایا لە ڕێی چەند وەبەرێنەرێکی بەڕێزەوە خەریکین بۆ سیانەکردنی هەنێ لە پارکەکان کە ئەوانیش هاوکارمانن بەدەر لەو ئیمکانیەت و لەو سیانەی کە خۆشمان خەریکین کە وا بیرێکی گەورە لە ناو پارکی ئازادیە لێین لە سەروو ئەمەشەوە لەگە بەڕێز خاتوو لەیلایە چەند پلانێک دانراوە و باسکراوە خەریکین بەوەی کە بتوانین ڕیسایکلینی ئاوی ئاوەڕۆ بکەین لەو شوێنانەی کە هەمانە لەو جێگایانی کە پێویست بێ کە بتوانین ئێمەش نزیک بێ ئەو ئاوانە بنێرین بۆ باخچەکانی کە یا لەو جێگایە خۆی بۆ باخەکە ئیسفادەی لێ بکرێ ئەوش پلانێکی کەیە کەوا لە ئێستاە لە بەرنامە و لە دیزین و لە جێبەجێکردن نابێ ئیشەڵا. باشە دیارە با بڵێین هەوڵەکان بە هەماهەنگی دەبێت لەگەڵ شارەوانی و لە هاوکاتیش بەڕێوبەرایەتی باخچەکان و لە هەمان کاتا بەڕێوبەرایەتی دارستان و پاوانی سلێمانی لەمڕۆ چۆن دەکرێت هەماهەنگیەکی با بڵێین پتەو دروست بێت بۆ سەوزکردنی ژینگەی سلێمانی؟ بەڵێ جێی دەستخۆشییە بۆ بەڕێزیان بۆ بەڕێوەبەرایەتی دارستان و پاوان ساڵانی ڕابردووش هەر هاوکارمان بوون و چونکە لە هەنێک نەمامە بە تایبەتی کە ئێمە پێویستمانە ئەگونجێ بۆ کارەکەی ئێمە ئەوان زۆر هاوکارمان بوون هەتا ساڵی پار لەو پرۆسەیە کە دەستمان پێکرد بۆ ناو باخچەکان ژمارەیەکی زۆر لە نەمام و دەوەنیان بە دیاری پێشکەش کردین وەکو بەڕێوەبەرایەتی باخچەکان لە ڕێی بەڕێز وەزیری کشتوکاڵەوە خاتوو بێگەرد و بەڕێزیان لە بەڕێوەبەرایەتی دارستان و پاوەن زۆر هاوکارمان بوون و ئێستاش هەر بەردەوام پەیوەندیمان ئەبێ و لەسەر خەتین چونکە ئێمە بەڕاستی پێویستمان بە هاوکاری زۆر کەس هەیە نەک هەر بەڕێوەبەرایەتی دارستان و پاوەن کە ئەوە جێی دەستخۆشییە لێرە بەردەوام هاوکارمان و ئەبێ هەر هاوکاریشمان بن و لەگەڵ ئەوەشا ئێمە ئیمکانیەتی بەڕێوەبەرایەتی باخچەکان ئیمکانیەتێکی زۆر دیاریکراو و سنووردارە بە تایبەتی لەم کاتەی ئەم زروفەی کە ئێستا ڕووی لە سلێمانی کردووە و لەبەرەوە ئێمەش پێویستمان بە هاوکاری زیاتر کەسانی وەبەرهێن هەیە و ئەو خەمخۆرانەی ژینگە هەیە کە لە ساڵانی ڕابردووشا زۆر زۆر هاوکارمان بوون، ئەو هەڤاڵانەی کە هەر پێشتر هاوکارمان بوون و دڵنیام لە داهاتووشا زۆر هاوکارمان ئەبن، چونکە پێشتریش ئەو پێویستیانەی کە پێویستمان بووبێ بۆیان دابین کردوین، لەبەرئەوەی سنووری دارایی ئێمە زۆر زۆر سنووردارە و پێویستمان بە هاوکاری ئەو بەڕێزانەش ئەبێ. باشە کاک بەهرۆز، جگە لەوەی کە هەوڵەکان بۆ بەردەوامی سەوزکردنی ژینگە هەمیشە با بڵێین بەردەوامی هەیە کاری لەسەر دەکرێت جگە لە لایەن پەیوەندیدارەکانەوەی کە لێرە بەرپرسیارە ڕەنگە خودی هاوڵاتیش لەم ڕۆوە ئەرک و بەرپرسیارەتی لەسەر بێت زۆر جار دەبینێت دارەکان دەشکێندرێتەوە یان بە جۆرێک لە جۆرەکان خزمەت ناکرێت لەم ڕۆوە هۆشیاری هاوڵاتیان لە چ ئاستێکدا و چۆن کار دەکرێت بۆ بەرزکردنەوەی هۆشیاری هاوڵاتیان تا هەماهەنگیان هەبێت؟ پرسیارێکی زۆر جوان بوو. ئێمە لە هەر شوێنێ پێویست بێت بە پێی ئەو ئیمکانیەتە و ئەو هاوکاریانەی کە ئەکرین ئێمە کاری سەوزکردن و نەمامچاندن و هەوڵی زیادبوونی ژینگەی شاری سلێمانی دەین. هەوڵی جوانکردن و ڕێکخستنەوەی شاری سلێمانی بدەین لە ڕووی سەوزایی و گوڵ و باخ و چیمەن و سەوزاییەوە. بەڵام تەنها تەنها پێویستمان بە هاوکاری هاوڵاتیان هەیە بۆ یەک شت تەنها پارێزگاری لەو شوێنانە بکەن کە ئێمە سەوزی ئەکەین کە نەمامی تیا ئەچێنین، تەنها داواکاریمان لە هاوڵاتیانی شارە خۆشەویستەکەی خۆمانەیە هاوکارمان بن ڕەقیب بن بەسەر هەموو نەمامێک، چاودێر بن بەسەر هەموو سەوزایەکانی ئێمەوە هاوکارمان بن لە فەوتانی لە زیان گەیاندنی. دەستەکانت خۆش بێ. زۆر سپاس بۆ بەڕێز بەهرۆز سالار بەڕێوبەری باخچەکانی سلێمانی سپاس بۆ ڕوونکردنەوەکانت.